دروکردن بێگومان هەمومان بەر درۆکەوتوین و درۆشمان لەگەڵا کراوە و هەندێک جاریش وا پێویستی کردووە ئێمەش درۆ بکەین. بەس درۆکردن لە ئیستایە بۆیە هەیە بەڕاستی یا با بڵین درۆکردن کارێکی خراپە، زۆر خراپە. من لە یەکشت تێناگەم بۆ درۆ بکەین، یعنی چی ئەبێتە سەبەبی کە درۆ بکەین. یەکێک لەو سەرچاوانی کە لە چاوپێکەوتنێکی پێشوا باسم کردووە کە درۆ تووشی درۆمانەکە پارە پیاکردنە کە ئەمە خراپە، چونکە پارە ئەبێ بە کەسابەت و بە ڕەنجەشان و بە مەعاش و بە دەوام و بەوانە دەستت کەوێ. بە غێری ئەوە دەستت کەوێ خێری لێ نابینی، یا با بڵێن چێژی لێ نابینی، لەزەتی لێ نابینی. یەکێکی تر لەوانی کە درۆ ئەبێتە سەبەب جیابوونەوەی هاوسەرەکانە، یعنی سەم لەگەڵ ژنەکەمە بۆ درۆ بکەم، یا بە شێوەیەکی تر مەسەلا بۆ نمونە ئێستا ژنەکەم تەلەفۆنم بۆ کاڵی لەکوویت بۆ نمونە ئەڵێم لە کەباب خواردنە، ئیش دەتوانی پیشە کەباب بخوا، یعنی بۆ وا لە من ئەکا من درۆی لەگەڵا بکەم، بڵێم هینە فەلاف لە خۆم بۆ. خۆشەویستی هەیە لەناو ئێمەیە ئەگەر ئێمە وەڵام بینەوە بڵین بەڵێ ئەی هەموو جیابوونەوەی بوو، یعنی بۆ کچوکوڕێک هاوسەرگیری ەکەن بە خۆشەویستی بە یەکتر ڕازی بوون، ئەی بۆ لە دوای فەتری هیچکەم جیابنەوە. ئەی پێشتر پەنجا ساڵ لەمەوە پێش، چل ساڵ لەمەوە پێش بۆ ئەو ژن و مێردە پەنجا ساڵ پێکەوە پیر و خەڕۆوە بوون، لەبری درۆ نەبوو. و ئەم درۆکردنە هەردوو لە مەسئولن لێی، یعنی کاتێک کە ژنەکەم هیچ کارێکی بە من نییە بۆ قارسەبەوەی کە لە شوێنێکم، یعنی با لە بەردێکی سەرانە من لەژادی مەولوی بم و بۆ پێ قارسەبێ. من باری کچم دوو تکە میز کا 250 لەسەر نەکەوێ لە شەو ڕۆژێکە، ئەگەر هەشت جار وا بکا 2000 لەسەر مەکەوێ، ئەگەر پیسایی بکا کرێمەکەی 12000 پێم بۆی جوایی نەسوتێتەوە. ئیمنەمە کە گەورە بوو کوڕێک گوێت بە درۆوەوە یە خۆشەویستی لەگەڵ ئەگە خۆشەویستی چی؟ یعنی ئەمە کچەکەم کە گەورە بوو ئامادە بۆشو هاوسەرگیری، یعنی چۆن چۆنی خۆشەویستی لەگەڵاکە، یعنی چییە کادەی بە تەرای پێە بۆ من ئۆپڵ و مازدا و ئەوانی ئێمێ بزانێ بۆشی سوکانی تایە، بزانێ تەقیمەچینەی تایە، بزانێ تایەکەی نەخشی پێماوە. من ئینسانێکی ئێمێ زانی، من ئافرتێکی ئێمێ، کچێکی ئێمێ کە بە دڵ بە ڕۆح بە گیان من و بە هەر گەورەمان کردووە. ئێ چۆن ئێڵم لە کاریکا بە ناوی خۆشەویستیەوە؟ ئەمە عیبە، ئەمە خراپە.